بە خۆشحاڵی و میوانداری بەڕێز بێستون ڕەحیم وەلیمان کردوە کە بەڕێزیان خوێندکاری دکتۆران لە بەشی کۆمەڵناسی. کاک بێستون سڵاو لێ بێ ئەم کاتەوە باش. سڵاو لە تۆش. کاک ئێمە سوپاست بێستون دەکەین زۆر سپاس لەم بۆ ڕۆژەیا ئامادەبوونت. کە تۆ لە لامان ئامادەی. زۆر سپاس خۆشحاڵم منیش. زۆر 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 سپاس. بەخێر بێی سەرچاو. ئەمڕۆ ڕۆژی جیهانی سوپاسگوزارییە. باسێکی ئەومان بوو کە با بزانین گرنگی ڕۆژێک بۆ سوپاسگوزاری خۆی لە چیا بینێتەوە؟ خۆی سوپاسگوزاری واتە پێزانین بۆ ناز و نیعمەتانی کە پێت دراوە لە ڕووی مەعنەویەوە بۆ کەسێکی تر کەسێک خواوەند پێی بەخشیوی یان کەسێکی بەرامبەر پێی بەخشیویت بۆیە یادکردنی ئەم ڕۆژانە یان بە گرنگی وەرگرتنی ئەم ڕۆژانە بەڕاستی ئەهمیەت و گرنگی خۆی هەیە چونکە ئێمە پێمان وابێت ئەم ڕۆژانە زیندووکردنەوەیان ئەبێتە کلتورێک چونکە ڕواندنی کولتوور لە وشەیەکەوە دەست پێ ئەکات، لە وشەیەکەوە بۆ منە وا لێ ئەکات تۆ بێتە وشەیەکی باو لە ناو کۆمەڵگایە، بۆیە ئەمە جۆرێک لە گرنگی پێدانێکی زۆر پێویستە هەبێت لەم ڕۆژانە هەیە یادی بکرێتەوە بۆی ئێمە نەوەکانمان لەسەر پەروەردە بکەین بێتە کولتوورێک لە کۆمەڵگای کوردیدا. زۆر زۆر باشە کەواتە باسی لەوە باس لەوەکەی بێ بە کلتورێک لە کۆمەڵگای کوردیدا چەندە گرنگە ئەم بابەتە ئێمە لە تەمەنێکی مناڵیەوە لە ناو پەروەردەکانمانا جێگەی بکەینەوە بۆ منە مناڵ لە تەمەنێکی زۆر کەمەوە وا فێرکەین کە سوپاسگوزار بێت بۆ زۆرێک لەو بابەتانەی کە لە ژیانیا هەیەتی. تەبعەن وەک هەموومان زانین خێزان بنکەی یان لانکەی بەخێوکردن و پەروەردە و فێرکردنی هەموو تاکی تاکەکە پێویستە کە ئێمە هەمومان با بڵێ وەکو دایک و باوک ئێمە هەوڵدەین مناڵەکانمان بە شێوازێک پەروەردەکەین کە وشە جوانەکان لە ناخیان بڕوێنین چونکە ئێمە چەندێک لایانی معنەوەکەی گرنگە و لانی مادی گرنگ لانی معنەوەکەش ئەوە ئەهمیەتی زۆری هەیە ناکرێت ئێمە مناڵەکانمان تەنها لەسەرەوە پەروەردەکەین کە ناز و نیعمەتە مادیەکانی بۆ فەرهام بکەین پێویست ئەو لە گرنگی بە لایەنە معنەوەکان بین لایەنە معنەوەکانیش بریتە لە ڕێز و خۆشەویستی و سوپاسگوزاری بۆ تاک تاوەکو چەندێک پەروەردە پەروەردەیەکی بە جوانی ئەونە خزمەت بە مرۆڤایەتی بکات. باشە زۆر جار ئێمە کاک بێستوون ئەڵێین لە کۆمەڵگاکەی خۆمانە لە کەلتورەکەی خۆمانە هەم لە ڕووی داب و نەریتەوە هەم لە ڕووی ئاینیشەوە سوپاسگوزاری کە ئەزانین بابەتێکە پەیوەستە بەوەی کە تۆ سوپاسگوزاری هەموو نیعمەتانەی کە خوای گەورە پێیاویتە ئەمە لە ڕووی ئاینەوە وە لە ڕووی کۆمەڵایەتیشەوە ئێمە هەمیشە لەبەرئەوەی وەکو خێزانێک هەمیشە سەیری یەکترمان کردووە، هەمیشە بێ سوپاس یەکتر بکەین چونکە هاوکاری لە نێوانمان هەیە چ لە ناو چوارچێوەی خێزانێکا چ لە ناو چوارچێوەی کارکردنی تۆیا چ لە ناو کۆمەڵگاکەمان و ژینگەی بەرکەوتنی خۆمانە ئەم زۆر کەس کە ئەم سوپاسگوزارییە کە لایەتی وەکو بە بەهرەیەک یاخۆ نیعمەتێ خوا پێی بەخشیوە کە سوپاسی هەموو شتێک ئەکات بۆیە خواش ئەمەنەی کە یاتێ بەڵام زۆر کەسمان هەیە ئەم سوپاسە زۆر جار پێی ناخۆشە بیکات، پێی ناخۆشە ئەم سوپاسە بەرامبەرەکەی پێ گەورە بکات، وا ئەزانێت کە لەم کەمە بێتەوە. بۆچی ئەم جۆرە کەسانە بەم جۆرە سوپاسگوزارییە بۆ نموونە باری دەروونیان تێکەچێ یان پێیان ناخۆشە یان وا هەست دەکەن لەمان کەمە بێتەوە، ئەمە بێتە گرفتێ لەناو کۆمەڵگایە؟ بە تاکید دەبێتە گرفت و چونکە کاتێک هەموو کارێک و کاردانەوەیەک هەیە لە تاکێکەوە بۆ دروستبوونی پەیوەندی، کاتێک من شتێ بە تۆ ئەبەخشم بە نموونە پێم خۆشە ئەگەر بە وشەیەکیش بێت دەستخۆشیەکم لێ بکەی سوپاسێکم بکەی بۆی من هەمیشە ئەو هەستەم تیا پەروەردە بێت کە بتوانم ببەخشم چونکە واتە بوونی سوپاسگوزاری بۆ بەرامبەر کە بۆ منیان داوای لێبوردن یان سوپاسگوزاری یان بۆی کە من مەمنونی تۆم ئەو شتەی بۆ کردوم یعنی پێزانین بە کۆی گشتی ئەکاتە پرۆسەی پێزانین من وا لێ ئەکا بەردەوام لەسەر ئەو کار و چالاکیە باشانی کە ئەبەخشم واتە هەرچەندە من لە ڕووی ینی ئەو کەسانی کە سوپاسگوزارن ئەتوانم بڵێم لە ڕووی دەروونیەوە تەندروستن باشە ئەوانەی کە هەمیشە وەک عقدەیەک لە مێشکیانە کە نە داوای لێبوردن دەکەن نە سوپاسی بەرامبەرەکەن جۆرێک لەوەی کەمبوونی متمانە بەخۆبوون هەیە واتانی متمانی تەواویان بەخۆیان نییە جۆرێک لە عقدەیەکی لە خیان هەیە و پەروەردەیەکی دروستیان نییە ئەگینا خۆ ئێمە کە سوپاسگوزارە بین واتە لە ڕووی دەروونیەوە زۆر مرتاحین ئەتوانین ئاسوودە بین دەروونێکی دروستمان هەیە و جۆرێک لە ڕاهێنانمان بۆ کراوە لە خێزانە کراوە واتە دایک و باوکێکی تەندروستیشمان هەبوو لەو کاتەیە خێزانێکی تەندروستمان هەبوو لە جۆر ئەم لەسەر ئەم خۆ باشە ڕاهێناوین. باشە کاتە کاک بێستون ئەوانەی کە کەسانێکی خۆپەرستن ئەوانەی خۆیان بۆ نمونە ئاستی خۆیان لە چاو کەسانی ترا بە گەورەترە بینن خۆیان زۆر بەلاوە گرنگترە لە کەسێکی تر ئایا ئەم کەسانە ئەوانن کە کەمتر سوپاس گوزاری کەسانی بەرامبەرن یاخود نا؟ بە تەئکیدی یانی بۆ منە کەسانی خۆپەرست خۆپەرست هەمیشە خۆیان لا گرنگە هەرچەنە خۆی ئەمە لە ڕووە دەروونیەکەوە گەر بۆ منە شیتەڵی بۆ بکەی ئەمانە کەسانێکن لە ڕووی دەروونیە جێگیر نین نائاسوودەن و متمانەشیان بە خۆیان نییە چونکە هەمیشە خۆیان وا ئەبین کە لە ئاستێکی زۆر باڵایان و پێیان وایە ئەگەر بە داوای لێبوردن یان سوپاسگوزاریەک یان جۆرێ دروستکردنی پەیوەندیەکی کۆمەڵایەتی تەندروست پێیان وایە پێی کەمە بن بەڵام بە پێچەوانەکە گەر ناڵم گەر شیتەڵێکی دەرونیان بۆ بکەی ئەمە ئەکاتە ئەوەی کە ئەمانە لە ڕووی دەرونیە زۆر تەندروست نین باشە وە لە عایلەکی تەندروستیان زۆر پەروەردە نەبوونە. ئەتوانین بە جۆرەکەم background ەکەشی بۆ بخوێنیتەوە. باشە ئەگەر کەسێک خۆی بەو شێوازە بێت مناڵی هەبێ ئیتر چۆن چاوەڕێی ئەوە بکەی کە مناڵەکەی مناڵێک دەرچێت کە سوپاسگوزاری هەبێ بۆ زۆرێک لەو شتانی کە باسمان لێوە کرد توانین مناڵێک پەروەردە بکات کە بەو شێوازە بێت. من زانیم بڕوام چۆنە بۆ منە دایک و کاتێک بێتە دایک و باوک دوو ئەکەوێتە دوو لایەنەوە بۆ من دایک و باوکێک هەست بە هەڵەی ڕەفتارەکانی خۆی ئەکات کە چی تایە هەنی بیرەکاتەوە ئیستا بۆ منە تاکێک لە ئێمە ئەتوانێ بیرکاتەوە بۆ منە کۆمەڵ خاڵم هەیە سلبیە ئەمانە خراپن لای بن ئەگە مناڵمە بێ ئەمانە ناڕوێنم تیای ئەو بۆ کێ دایک و باوکێک کە بیریان کردبێتەوە سوودیان ینی بیریان لەو کردی هەڵەکانی خۆم لا بم لە ناخی مناڵەکەم نایڕوێنم ئەکرێت بۆ من ئەگەر دایک و باوکی خۆپەرست بم بەڵام بڕوام وابێت کە ئەمانە هەڵەن لای منە ئەتوانم مناڵەکەم بە لانی کە پەروەردەکەم. خۆی ئێمە گەڕێتەوە بۆ سەرەتای پەروەردەش یانی بەڵێ. ئێمە گەر سەیری کەلتورە جیاوازەکان کەی سەیری وڵاتی چین کە بەو ژمارە دانیشتوانە زۆرەوە لە مناڵێکیانەوە ئەیبینی پێش ئەوەی بە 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 لە زمانیەوە دەرببڕێ بە جەستە بە زمانی جەستە پێت ئەڵێ کە من سوپاست دەکەم سەرت بۆ دانێنێ یانی هەر لە مناڵیەوە لە پەروەردەی خێزانەوە چێتە پەروە سیستەمی پەروەردەوە ئەم مناڵە فێرەکرێ گۆشەکرێ لەگەڵیا ئێمەش ئەتوانین لە سیستەمی پەروەردەمانەوە ئەم شێوازی ڕێزگرتن و سوپاسگوزارییە فێری خوێندکارەکانمان، تەلەبەکانمان، مناڵەکانمان بکەین؟ بە تەئکیدی، من ئەڵێم ئێمە یەکەم لە خێزانە، دووەمیش قوتابخانەکانە. ڕەوزە و قوتابخانەکانە بەدوای یەکتریە. ئەگەر ئێمە پەروەردەکارێکی باشمان هەبێت، چی دایکە، چی لە ڕەوزەکانە، بەڵێ ئەتوانین ئەم بڕوێنین بیکەینە کلتور. من ئەونەی چۆن بەڕێز ئاماژە بۆی چین کرد، ئەونەی ئەزموونی ئەوروپا و دەرەوەم هەبوو بێت کە بوێ، هەر کەسێک کە پێدەگات لایەنی کەم ئاوا کرد بەگان سۆرێکت بۆ کات هەنی ئەمە جۆرێکە لە کولتور بۆیە من یەکەم وشە ئاماژەم پێدا کە کولتورە کولتور واتە ئەو دابوو نەریتەیە کە لە ناو کۆمەڵگای باوە کۆی گشتی و پرۆسەیەکە کاتە کولتورێک ئێمە ئەم کولتوریش لە چیەوە گەڕ لەنەوەی بۆنەوەی کە ئەڕوا کەواتە لە خێزانەوە ئەڕوات بۆ پەروەردە من منێک کە بۆ من لە خێزانێکە پەروەردە بن ئەبمە مامۆستایەک لە قوتابخانێک ئەگەر بەو شێوە بیرکەمەوە ئەتوانم لە ناخی مناڵەکانش ئەم ئەم کولتورە بڕوێنم بۆیە ئەگەر ئەگەر پرۆسەی پەروەردەش تەئکید لەسەر ئەمە بکە باشترین مەنبەعی فێربوونە بۆی هەموو تاکەکان هەموو ئەو مناڵانە کە ناخێکی پاک و سادانێ ئەتوانن لایەنی کەم بەیانی مامۆستاکە تەربوە بکە بڵێ sorry ئاوای بکات مناڵەکان بەرە بەرە هەر جۆرێک وەکو تەقلید بەڵام دروست ئێستا دەبێت. کێشەیەکی گەورەمان ئەوەیە کە ئەڵێین لەوانەیە زۆربەی ئەو دایک و باوکانە گەر بینەری ئێمە بن ئەڵێن مناڵەکانمان ئەم هەموو ناز و نیعمەتەمان خستۆتە بەردەمیان کەچی یەک جار بە قسەشمان ناکەن یانی بە قسەمان ناکەن نانەکە بخوات. نانەکەی خۆی، ژەمەکەی خۆی. بە قسەمان ناکا کە ئەینێرین بۆ شتێک. لەبەرئەوەی خۆمان وامان لێ کردووە. کە مناڵە سنوورمان بۆ دانەناوە. کە مناڵە وامان لێ نەکردووە گەر من شتێکم پێ بەخشی سوپاسم کات. ئەگەر من ڕێزێکم لێ گرت، پێداویستییەکم بۆ کڕی سوپاسم کات. ئەگەر ئەم بارودۆخە ئاوا بڕوات، تەس بە بۆچوونی تۆ یانی مناڵەکانمان ئایندەیان چۆن ئەبێت؟ سەیری کە ئێمە ئێستا بە تەئکیدی بڕوانین لەوەی کە ئێستا هەیمەنەی مادی لەسەر ئاستی عالەما زاڵە باشە بۆ زۆر بەشمان کردن ژێر ئەو هەژموونی مادیەوە بە کۆی گشتی پرۆسەی عامەکە لانی معنەوی خەڵک زۆر گرنگی پێنادا لە خێزانێک و لە وڵاتێک و لە جێگایەکە کەواتە ئێماڵین دوو دوو لایەنمانە لایەنێکی مادیمان لایەنێکی معنەویمانە ئێستا ئێمە پێمان وەکو تاکێک کە بیرەکەینەوە دابینکردنی سەرجەم پێداویستیە مادیەکان لە ماڵێکە بۆ مناڵێکت وا لێ ئەکات کە تۆ بەڵی مناڵەکانم باش پەروەردە کرد نەخێر کە تۆ ئەم لایەنە مادی و چەندێ پڕ کرد بەڵام لایەنە معنەویەکەی فەراغێکە بۆ دروست کرد مناڵەکە بۆ دروست بێت بەڵێ گوێڕایەڵ نابێ مناڵەکە بۆ دروست بێت سەرکەوتو نابێ مناڵەکە دروست بێت پەیوەندی کۆمەڵایەتی باش نابێ کە ئێستا لەم جیلە زۆر زۆرە پەیوەندی کۆمەڵایەتیان لاوازە مناڵەکە بۆ دروست بێت ئاستی بیرکردنەوەی سنووردارە متمانەی بەخۆی نابێت بۆ وەڕێز لە دایک و باوکی ناگرێت کە ئەو هەموو ئەرک و ماندووبوونە و بۆ بۆ کردووە باشە یانی ئەمە ئەم پەیوەندیە لەگەڵ دایک و باوکیش تێکەچێت هەرچەندە خۆی هەژموونەکە وەکو لە ئەوروپا بین مناڵەکان لە 18 ساڵی کە ئەڕواتە دەرەوە و زۆر جار ناگەڕێتەوە یان بۆ منە یعنی ئەو سیستەمی کە لە ئەوروپا جێبەجێ لێرەش بەرەو ئەوە ئەڕوا لەبەروی مناڵەکە سوپاسگوزاری باوکی نییە دایک و باوکی نییە پێی نازانێ جۆری پەروەردەکەش وایە کە بەس تەنها لایەنە مادیەکانی بۆ دابین دەکات گرنگی بە لایەنە مەعنەویەکان نادرێت کە لە سوپاسگوزاریەک و دەستخۆشیەکەوەیە کە ئەرکێکە بۆ نمونە باوکێک دایکێک دڵی پێ خۆشە کە بۆ منە مناڵەکە ئەمەی بۆ بکات. باشە کاک بێستون تێڕوانینی چواردەور و کۆمەڵگا چیە بۆ کەسانەی کە هونەری سوپاسگوزاری لە ناخیاندایە لەسەر ڕەفتار و گوفتاریان هەیە ئەم بابەتە کۆمەڵگا چۆن و بە چ شێوازێک لەم کەسانە ئەڕوانێت؟ خۆی باشترین جوانترین نیعمەت ئەگەر هەت بێت بەو شێوە پەروەردە بووبێتی لە ناخدا ئەوە بێت وە زۆر جار ئەوانی کە پێی ئەزانن چونکە دوو دوو هەمیشە دوو تەڕەفمان هەیە لەناو خەڵکا تەڕەفێکە کە زۆر سوپاسگوزار بێ و زۆر مەمنونی زۆر کەسێکی سادە و پەیوەندی کۆمەڵاتێکی باش بێت جۆرێکی زۆر بە گرنگی و بە جوانی ئەیبینێت ئەوانی کە لێی تێئەگەن. بەڵام جۆرێکیش بەو جۆرێکیشمان شێوازە هەیە بە نایبینێت. پێچەوانەکەیەوە دایم هەموو شت دوو لایەنی هەیە پێچەوانەی ئەڵێ ئەوە چی یانی ئەو نە داوای لێبوردن ئەکا ئەو نە دەستخۆشیم لێ ئەکا یانی جۆرێک لە ئیستیغلالکردن دروست ئەکات هەنی ئەمە ئەمان ئەڵێن بەداخەوە هەرچەند ئەمە کولتوورێکی ناشرینە کە ئەوەی کەسێک بینێ زۆر بەڕێز بێ زۆر سوپاسگوزار بێ زۆر داوای لێبوردن کە زۆر جار خەڵکێک هەیە. بە چاوێک تر بە چاوێکی کەمتر سەیرەکە ئەڵێ زۆر سادەیە یان ئیستغلالی وەزعەکە ئەکات کە هەرچەند ئەمە خراپترین جۆری بیرکردنەوەیە خراپترین جۆری بیرکردنەوەی کە تۆ کەسێک ئەونە بەڕێز بێت تۆ بە چاوێکی کەم سەیری کەیت. ئەمەش بە دەرفەت ئەزانێ کە زۆر جار کار لەسەر کۆمەڵێ بابەتیش کەسایەتی ئەو کەسە بکات بەڵام نازانێم کەسە دڵێکی زۆر زۆر پاکی هەیە ئێ بۆیە سوپاس گوزار دەکا بەڵام ئەوەی کە گرنگە مادام ڕۆژێک دیاری کراوە بۆ سوپاس گوزاری چەند گرنگە لەم ڕۆژەیە لەوانەیە لە زۆربەی وڵاتەکان چەندین چالاکی جیاواز بەڕێوە بچێت چەندین بۆ نمونە لە دام و دەستگایەکە چەندین کارمەتی تیایە ئەو ڕۆژە هەمویان بەیەکەوە ئەگەر بە شتێکی زۆر زۆر ئاسایش بێ سوپاسی یەکترەکەن سوپاسیەوە کاکە لە ڕابردووە شتێکی بۆ کردو یارمەتیەوە لەم ڕۆژەیە سوپاسیەکە ئەگەر لای خۆشمان بۆ نمونە لە ناوەندە ئەکادیمییەکانمان، لە ناو زانکۆ و پەیمانگا و کەزانی کوڕ و کەچە کچە گەنجەکانمان لێرەوە دەست پێ بکەین، ناکۆکییەکان یەکەم کۆتایی پێیەت، دووەمیان ڕێزێک ئەخەینەوە ناو کۆمەڵگا، سێیەمیان زەنگێک لێین بۆ خێزانەکان کە ئەمە بابەتێکی زۆر گرنگە و پەیوەستە بە کۆمەڵگاکەمانەوە، ئەمە تا چەند گرنگە کاری لەسەر بکرێت؟ ئێمە وەکو background ەکەی من ئەونەی مەعلوماتم هەبێت لەسەروی کە بۆ منە background یشی لە ئەمریکا و کەنەدا ئەم ڕۆژە دامەزراوە لە شەستەکان لە 621 ئیشیان لەسەری کردووە ئەوان لە ساڵ 1940 کە بۆ منە بۆتە ڕۆژێکی نیشتیمانی لە ئەمریکا بۆ ئەمان یانی وەکو جەژنێک سەیرەکەن وەکو جەژنێک ڕۆژ جەژنی سوپاسگوزاریان بەڵێ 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 کە بۆ نمونە کۆمەڵێک وابزانم قەل و ئەوانەش لێنەوە خواردنی کوردە کوردە خوانە کوردەواریەوە کۆمەڵ شتێ بۆ لە زووە چکەوان کاتێک ئەمە دامەزراو لە 621 لە ئەمریکا پاشەوەی ئەو بە قسەر قات و قڕێکی زۆر ڕۆشن کە بینیانە دوایی وەزعیان باش بۆتەوە ئەو ڕۆژانە کردن ڕۆژی سوپاسگوزاری ینی با کەواتە ئەمە ڕۆژێکە بۆ پێزانی نەبەوەی کە تو ئەم گرنگی دەرخەی بۆ نمونە قەیچێک ئێمە بە هەموو ڕۆژێکی باشمان نەبێت چەنها بۆنی تەرفیهیمان هەیە بەڵام با ڕۆژێکیشمان هەبێ ڕۆژی مەعنەوی بێت لە قوتابخانەکان ئیشی لەسەر بکرێت لە پەروەردەیە لە خێزانەکانە با بڵێم با من ئێستا کەزام ڕۆژی سوپاس گوزاری ئەو بینەرانی کە جوان لێمانە لانی کەم ڕۆستی هەستین با بڵێن لەگەڵ مناڵەکانی خۆمانە با بڵێن ئەوە سوپاس ئێمە کەن ئێمە فێریان کەن کە ئەمڕۆ ڕۆژێکمان سوپاس گوزاری ئەمە بێت جۆرێک لە ڕواندن بۆ من با بڵێن هەرکێک لە باوکانیان دایکان بڕاتە بڵێ ئەمڕۆ ڕۆژی سوپاس گوزاری بە دەستخۆشی لێ کەی من شتێ بەرمە تۆش دەستخۆشی لە من کە تۆ بە هەمان پێچەوانەکەی کەواتە ئەمە گرنگیەکی زۆری هەیە بە تایبەتی ئێمە ڕێز و بۆنە پیرۆزەکان شەر نیە هەموو ئەو ڕۆژانە ڕۆژی ئاینی بن یان ڕۆژێکی مادی بن یان ڕۆژێکی تەرفیهی بن با ڕۆژێکیشمان هەیە بۆ لایەنە مەعنەویەکە کە هەست بە بوونی مرۆڤایەتی خۆمان بکەین ڕواندنی کۆمەڵێ خوو ڕەوشت و داب و نەریتی جوان بکەین کە ئەمیش بەشێکە لە ڕووی ئاینەکەشەوە سەیری بکەی سوپاسگوزاری بەشێکە لە لەوانەی کە خوا نیعمەتێکە چۆن سوپاسگوزاری خواکەیت ئەوە سوپاسگوزاری بەندێک بکەی کە دڵی خۆش بێت. کەواتە کاک بێستون ئەم سوپاسگوزاریە ئەبێت ئێمە هەر بۆ کەسە گەورەکان هەمان بێ سوپاسگوزاری یاخود نەخێر زۆر کات مناڵەکەم کارێکی باشەکە دیارێکی بۆ من هێناوە گوڵێکی هێناوە ئیتر هەر بابەتێکی تر بێ کارێکی باشەکە یارمەتی دایکیە لە ماڵەوە تۆ سوپاسی مناڵەکەت بکەی بۆ هەڵوێستە جوانانەی کە هەیەتی. تەبعەن بۆ هەردوو لە هەر پێویستە بەڵام بەڕێی من چەنێ بۆ گەورەکان و بۆ هاو تەمانەکانی خۆ پێویستە ڕەنگە مناڵەکان زەڕورتر بن دووجار لەبەرئەوە نەوەی داهاتووی ئێمەن ئەبێتە کولتوورێکی باو لە ناویانە. کە ئێمە باسی پەروەردەکەین ئەگەر ئێمە لە مناڵیەوە ئەم شێوازی مامەڵەیە نەکەین تر چۆن نەتوانین مناڵێکی وا پەروەردە بکەین؟ مناڵی خۆت ئەگەر دەستخۆشی لۆی خۆت نەکەیت وەلا ئەت بۆ مناڵەکە و خۆشەویستی بۆی خۆت نەبێ و دەستخۆشی لێک بۆ خەڵکی نابێت تاکی چونکە ئەوەیە بەڵام ئەگەر تۆ ئەمەی تیا بڕوێنی ئەمڕۆ لەم ڕۆیا بڵێی دەست خۆش بێت دوو شتی جوان دوو هاندانی بۆ بکەی دڵنیا بە مناڵەکەش پێ زانی و لە پاشە ڕۆژە کە هەرێکێک ڕەنگە لە باوک و دایکان هەمیشە جۆرێک لە قەلەقی ئەو بن ئەگەر مناڵەکەم گەورە بێت تا چەند گرنگی پێدا تا چەند بەخێومەکات تا چەند چاوی لێمە بێت ئەمە لەناو باوک و دایک عادەتەن هەیە لە مناڵەکەم زان مناڵێکی بەوەفایە تۆ گەر بەم شێوازە پەروەردەکی دڵنیا بە ئەویش پێزانین نەبێ بۆ تۆ. خۆی زۆر جار بۆ گەورەکان ئەڵێ کە زۆر سوپاسێک ئەڵێ بەخوا لەوانەیە ئیشێکی پێم بێ بەڵێ ئا لای خۆمان بەڵام سوپاس بۆ خۆی دەستەواژەیەکی زۆر بەخشندەییە بەڵام ئەوەی کە گرنگە ئێمە توانین لە خۆمان و سوپاسی خۆمان بکەین یعنی تەنانەت ئەگەر سێری ئەوانەی کە یۆگاکەن یعنی هەمیشە کاچنۆ ناو خۆیان هەمیشە کەچنۆ ناو ئەو خاڵە گرنگەی کە لە ناو خودی خۆیانا هەیە زۆر سوپاسگوزاری خۆیانن بۆ لەبەروی کە توانیویانە خۆیان بناسن ئێمە گەر سوپاسی خۆمان کرد بەخوا توانم سوپاسی تۆش کەم ئەتوانم سوپاسی هاوڕێکەشم کەم ئەتوانم سوپاسی خێزان و کۆمەڵگاکەشم کەم بەڵام ئێمە زۆر جار خۆمان وەکو لایەنی دەروونی نازانین ئەمە پرسیارە بابا کاک بێستون وەڵامان باتەوە ولایەنی دەروونی زۆر جار خۆمان ئەمەنە ژاوەژاو و سترێسی ژیان کەوتووە بەسەر خۆمانە خۆمان بیرچۆتەوە وە زۆر جاریش پێمان سەیرە گەر من ئێستا لانا گەر لێ ئاوێک باتە دەستی من پێی بڵێم سوپاس یان ئێمە بێمە دەستپێکی ڕۆژەکەمانە بینەرەکانمان سێرمانەکەن پێیان بڵێن سوپاستان ئەکەین ئەگەر بینەری ئێمەن ئەمڕۆ بۆی کە بتوانن لە میوانەکانمانەوە سوود وەرگرین چۆن بتوانین ئێمە لە خۆمانەوە دەست پێ بکەین کاک خۆی ئەو نوقتەیەکی زۆر زۆر جوانە کە ئاماژەت پێ بۆ منە یۆگا خۆی بۆ چییە بۆی لایەنی دەروونی تەندروست بێت بەڵێ ئەوە نییە تۆ بۆ خۆت خودناسییە ئێمە. ئەگەر هەمیشە تێڕامانێکمان نەبێ بۆ خۆمان، من هەمیشە دایم لایەن دەروونیەکە و دینیەکە و کۆمەڵایەتیەکە تێکەڵم تۆزە تێکەڵەکەم لە کۆی گشتیە، یانی تێڕامان لە خۆت هەم لە ڕووە دینیەکەوە هەم لە ڕووە دەروونیەکەوە هەم بۆ ئاسوودەیی خۆت، ئەگەر تۆ تێڕامان نەبێت شەوانە خەوتی بۆ خاڵە بەهێزەکانی خۆت و لاوازەکانی خۆت، ئەگەر خۆت نەنا خۆت نەناسی کە پێڵە خۆت ناسی حەتمەن ناتوانیت تێڕوانینت بۆ دەوروبەرەکەت تێڕوانینێکی باش بێت، بۆ منە یۆگا بۆ من خۆم پرۆسەی یۆگام کردووە باشە بۆ ئەوەیە کە تۆ ئەو خاڵانی خۆ دۆزیدەوە باشە تۆ ئەگەر متمان جۆری لە متمانە بەخۆبوون بۆ دروستەکات چونکە پرۆسەی سوپاسگوزاری یەکێک لینەکانی ئەو کە متمانە بەخۆبوون پەیوەستە بە متمانە بەخۆبوونەوە بۆ تۆ ئەگەر بۆ متمانە بەخۆت بێ خاڵەکانی خۆت دۆزیە و سوپاسگوزاری خۆت کرد کەواتە بڕوات بە خۆت هەیە و سوپاسی بەرامبەرەکەت کرد متمانە بە خۆت هەیە کەسێکی بێزم سوپاسی تۆکەم لەو پەڕ قەناعەتی خۆشمە سوپاست دەکەم باشە یعنی کەواتە ئەبێ ئینسان لە هەمیشە لەسەر خاڵە باشەکانی پاداشتی خۆی بکات پاداش مەسەوە نیە شتی هەدیە خۆت بۆ خۆتی بکڕی مەسمی سوپاسگوزاری خۆت بیکە بۆ نە خوا ئەم شتە سیفەت جوانی بخۆت پێ بەخشیویت ئەم شتی پێ بۆ کردووی ئەمەت بۆ کراوە ئەمە تێ ئەم لە خاڵە سەرکەوت و بیتە بە منە پرۆسی با منە خوێند ناڕۆشی بە منە پرۆسەی تیجاریا ڕۆشتووی مسواسی خۆمەکەم کەساتی بەهێزم هەیە ئەتوانم پەیوەندیکی باشم هەبێ ئەتوانم سەرکەوتوم لە بوارەکانی ژیانە کەواتە متمانەشم بە خۆم هەیە. باشە بۆچی کاک بێسون زۆر کات ئێمە ئەو شتانی کە ئێستا خاوەنین زۆر کات قەدری نازانین لە کاتی خۆیان بەڵام لە کاتێکا کە لە دەستین ئەڵێن خۆزگەمان بۆ کاتی کە ئەو شتەمان هەبوو واتە بۆ کاتی خۆی سوپاسگوزارین بۆ شتانی کەمانە بەڵام لە کاتی لە دەستدانە ئەو کاتە بیر لەواکەینەوە کە ئەڵێن بۆ ئەو کاتە بەو شێوازە بووین بۆ قەدری ئەو بابەتەمان نەزانی بۆچی زۆرێک لە مرۆڤەکان بەو شێوازەین کاک بێستون؟ من تەسەورەکەم هەر لە دروستبوونی خۆی مرۆڤایەتی و مرۆڤایەتی تۆزێک حەزی بە جوڵە و ئەملاولایە لە قورئانیش زۆر هاماژەی بە هەنێ شت کراوە کە بۆ نمونە مرۆڤ هەمیشە شتەکانی بیرەچێتەوە نیعمەتەکانی بیرەچێتەوە باشە بۆیە ئەمە خاڵێکە زۆربەی کەس وایە هەنی ئەمە شتێکانی عامە لە ناو خەڵکە کە لە دەستی ئەڵێ ئینجا سی پێگەی بۆی هەمیشە ئینسان جۆرێ لە تەماع و چاوچنۆکی لە ناو خودی ئینسانەکان هەیە جۆرێ هەوڵدانی زۆرەیە تخوای گەورە ئینسانی وا دروست کردووە هەمیشە چاوی لە هەوڵدان و سەری خۆیەتی بۆیە ئەبێ جۆرێک لە مەسەلەی پەروەردە ڕاهێنانی مناڵ بۆی مناڵێکی سوپاسگوزار بێت بۆی ببێت ئەو کەسانی پیشان دەکە لە خوار خۆیەوەی بۆی هەمیشە ئەوانە بینی کە لە خوار خۆتن بۆ ئێمە کە سەیری ئاڵی خواری خۆتەوە کە یانی سەیری ئاستی خۆت کە سەروتر نا بۆی ئەگەر تۆ هەمیشە سەیری سەرەوەت کرد هەست بە نیعمەتەکانی خۆت ناکەیت ڕاستە نیە چونکە بە سەیری هەموو خوار خۆ کرد بەڵێ بەڵێ کاتە یانی ئەڵێ مناڵ بۆ منە پەروەردە بۆ من ئەڵێ بی بە سروشت بۆی بە سروشت بۆی ئەو نیعمەتانە ببینێ بۆ منە لە سروشتا چی هەیە ها بۆ من ئەمە لەو ڕووە ئەڵێ بی بە بۆ منە ناو جیلی هەژارەکان بیگەڕێنە باوەی خەڵک بزانێ خەڵک چی ئەکات کاتێ مناڵەکەت لە سەیارەکەتایە ئەو مناڵەی پیشان بە کە کلێنسە فرۆشن و ئیشەکەن بۆی هەمیشە وەستی بۆ دروست بێت کە سوپاسی ئەو دایک و باوکە بۆ منە لەم ئاستەیا ڕواندێتی هەمیشە ئەگەر لەناو دەوڵەمەنەکان و جیلی باڵا و ئەوە بێت هەست بەوانە ناکات لە خواری خۆیان سوپاسگوزار نابێت ئەبێ هەمیشە وابێت بۆیە زۆر جار بە هەتا نیعمەتەکە لە دەست نادات نازانێ ئەو کە لە چی کوێ ئەژی بۆیە ئەگەر هێناتە خوارەوە و گەڕانت و پرۆسەکە هەمیشە بە گوێی تادا بەس دوو شتمان هەیە من ئینسان زۆر دایک و باوکانم خۆم شتەکانی بۆ باسەکەم بەڵام مناڵ با بڵێن لە مناڵە بە باسکردن هەموو شتەکان وەرناگرێت بە بینین بە لایەنی مەیدانی کە بردە ناو کۆمەڵ خەڵکی خواری خۆتە و سەیکردنی دەشت و دەر و مینە و و ئەو مناڵانی کە ئیشەکەن هەست بەوە کە خۆی چی هەیە مناڵێک حوتی بەیانی هەشتی بەیانی هەڵسێت چ سەر جادە شتە فرۆشەیە ئەمە هەست بەوە بکات کە هەتا دەی بەیانی ئەخەوێت ژوورێکی تایبەت بە خۆی هەیە و جەوێکی وایە کە بەیانی هەڵسێ بۆ پەڕ ناز و نیعمەت و خواردنێکی باشی لەبەرزایە کەواتە پیشاندانی مناڵ بەلایەنێکی مەیدانی کاتێ ئەیگەڕێنی شتەکانی پیشان بدەی زۆر زۆر باشترە وەک وەک چیرۆکی بۆی باس کەیت. خۆی ئێستاش هەر لە نێو وڵاتە پێشکەوت بە تایبەتی لە ئەمەریکا و کەنەدا ئەم پرۆسەیە لە بۆ گەورەکانیش بەکارێنن یانی ئەوانەی کە گرفتی دەروونیان هەیە ئەو کەسانەی کە ئالوودە بوون بە مادە هۆشبەرەکان واز لەوە هێنراوە بە دەرمان چارەسەر کرێ واز لەوە هێنراوە کە دەرگایان لەسەر دابخرێ هێناویانن ڕێگەیان بۆ دروست دەکەن گفتوگۆ بکەن باشە کەسێک یەت ئەیان با کەسێکە بات ئالودەیە ئەی با زیندانی پیشانەیات ئەی با نەخۆشخانەیەکی پیشانەیە کە نەخۆشی درێژخانەیان هەیە و هەر هاوتەمەنی خۆیەتی ئەی با شوێنێکی پیشانەیە کە هەژارنشینە کە ئەو سێرەکە لە هەموو ئەمانە زۆر زۆر باشترە بۆ تۆ هیوا بە ژیان نەماوە ئەگەڕێتەوە سەر باری ژیان نە دەرمان بەکارهێنرا نە هیچ شتێ بەکارهێنرا کەواتە ئێمە ئەوەی کە لە چواردەورمانایە ئەتوانێ هاندەرێک بێ وزەیەک بێ بۆ من کە من سوپاس گوزار بم بۆی کە هەمە یانی ئێمەش ئەتوانین ئەگەر خۆشمان کەسێکی باش بین ئەتوانین ئەم وزەیەش بە بەرامبەرەکەمان ببەخشین بۆ نمونە ئێستا بەڕێزت لە ناوەندێکی ئەکادمی ئەگەر بخوێنیت لەوانەیە چەند خوێندکارێک بەیەکەوە بن هەموو کەس هەموو ڕۆژێ باش نییە لایەنی دەروون یانی ئەگەر زانی و کەسێک باش نییە تۆ ئەتوانی باشی کەیت تۆ ئەتوانی بە چەند گفتوگۆیەکی باش بهێنیتە سەر ئەم ڕێگەیە ئێمە بۆ ئەم ڕێگە ئاسانانە هەڵنەبژێرین کاک بێستون بۆی کە بتوانین هاوکاری یەک بین ئەگەر کەسێک نەشی توانی سوپاس بکات فێری ئەوەی بکەین کە سوپاسگوزار بێت. بە تاکیدی خۆی ئەمە ئیشی. کۆمەڵ خەڵکی جاری ئەکادیمیە کە ئیشی لەسەر کە لە پەروەردە و لە حکومەت و ئیش لەسەر ئەمە کات و لە نێو هاوڕێکانیشە بۆ منە خەڵکێکمان هەیە زۆر جار سەرمە خۆمان لە هاوڕێیا با بڵێین جار بە کەسێکمان نەبووە زۆر ئەرێنی بیری کردۆتەوە و وزەی بەخشیوە بەڵام ئایا هەموو کەسێک ئەم توانای هەیە؟ ئەمە جێگای پرسیارە چونکە ئێمە با من بچمە سەر توێرێکمان توێری پۆزەتیڤیزمە ئەنی ئەو جۆرەی کە خەڵکە بە پۆزەتیڤی بیرەکاتەوە واتە ئەم جۆری کە بە پۆزەتیڤی بیرەکاتەوە کۆمەڵی بنەما هەیە کە چۆن متمانە بە خۆت چۆن ڕۆژانە بیرەکەێت چۆن دنیا بینیت جوانە بێت ئەمانە کۆمەڵی point ن کە ئیشی لەسەر بکرێت و هەموو کەسێک ناتوانێت ئەمە بکات بەڵام ئەمە پێویستە هاندەرێکی باش بێ بەڵێ منش ئەڵم پێویستە هاوڕێکانت لە نێو کلاسەکانە لە نێو مەدانی کارە کەسانێکمان هەبێت کە ڕۆژانە بە تایبەتی مەنەجەرەکانمان کە ئیش لەسەر ئەوە بکات کە لە بواری کارکردنە بزانێت کارمەندێکی خراپە مشکلێکی هەیە کێشەیەکی هەیە هەمیشە وا بیرکاتەوە بۆ نمونە جۆرێک لە هاندانی بۆ بکات چونکە تۆ تێڕوانینی ئەرێنی و پۆزەتیڤی کە یەکێکە لە زەرورەتی ژیان ئەگەر تۆ ڕۆژانە هەڵنەسای هەڵسایت و لایەنێکی پۆزەتیڤ بۆ ژیانت نەبینی و لایەنی ئەرێنی نەبینی ئەو ڕۆژە پڕ لە خەم و خەفەتە ئەگەر تۆ ئەتوانیت بە دوو قسە جارە بە سوپاسگوزاری یان بە وشەیەک یان بۆ نمونە هەر هاتی سەیرکە بوتت بۆ نمونە ماشاءاللە ئەمڕۆ جلوبەرگەکەو جوان و جوان خۆت گۆڕیوە بۆ جۆرێک لە بەخشینی متمانە بە تۆ و ئەوەی کە دڵخۆش بیت من بەشێ لە وزەی خۆم بەخشم زۆر جا هاوڕێتیکردنی کەسێک کە هەمیشە بە نێرین نەرێنی بیرەکاتەوە هەموو ڕێ وزەکە و دابەزێ من زۆر جا باوەڕەکان بەڵم کاکە فلان کەس نەرێنیە کاکە وڵا هاوڕێتیکردنی لەوانەیە پێویست نییە جایز نییە هەندێکی باشترە بۆ لەبەری وزەیەکی ئەوەنە خراپ ئەبەخشێتە ژیانت هەر ڕۆژ هەستەکەی ئەو ڕۆژەش ڕۆژێکی زۆر خراپە لە شوێنی کارە بە تایبەت ئەمە بۆیە ئێمە پێویستمانە خۆمان و چواردەورەکەمان هەمیشانی بیر وا بکەینەوە کە ڕۆژانە هاتین وشەیەکی خۆش بەکار بێنین بۆ جۆرێ جەوەکە بڕەخسێ و پێکەین و جەوێکی خۆشی تیا بڕەخسێ. زۆر ڕاستە دەست خۆش بێ کاک بێستون. سپاس بۆ تۆش لە کۆتاییا سوپاسی تۆ ئەکەین کە ئەمڕۆ لەم ڕۆژەیا کۆمەڵێک زانیاری زۆر باشت بە ئێمە بەخشی ئومێد دەکەین هەموومان تاکێک بین سوپاسگوزار بین بەرامبەر بە هەموو ئەو شتانەی کە لە ژیانمانا ڕووبەڕوومانە بێتەوە دووبارە سوپاس بۆ تۆ. سپاس بۆ دەست خۆش بێ زۆر زۆر سپاس دەست خۆش.